سڵاو. قورئانیەکان کێن؟ ئایا ڕیشەیەکی مێژووییان هەیە؟ ئایا ڕاستە ئەوان ئیمانیان بە حەدیس نییە وەک سەرچاوەیەک بۆ داڕشتنی شەریعەت؟ ئەی ئەگەر وابێ موسڵمان چۆن شەریعەت داڕێژێ؟ بینەرمان بن. لە مێژووی ئیسلامدا هەمیشە قورئان و فەرموودە وەک دوو سەرچاوەی سەرەکی شەریعەت و یاسادانان سەیر کراون. ڕاستە لە ڕووی پلەبەندییەوە قورئان یەکەم و حەدیس دووەمە، بەڵام زۆر جار وەک هاوتای یەکتر سەیر کراون. لە خوێندنەوەی نوێ بۆ ئایینی ئیسلام ئێستا ڕەوتێک سەری هەڵداوە کە پێیان دەگوترێت قورئانەکان کە قورئان وەک کەلامی خودا بە تاکە سەرچاوە دەزانن و فەرموودە پشتگوێ دەخەن و پاساویشیان ئەوەیە کە قورئان خۆی ڕوونکەرەوەی هەموو شتێکە و لە ڕێگەی وەحیەوە دابەزیوە. ئەوە لە کاتێکدایە کە فەرموودە یان سوننەت کە کردار و گوفتاری پێغەمبەر دەگرێتەوە، بەهۆی دووری زەمەنی لە سەردەمی پێغەمبەر کە نزیکەی 200 ساڵ دەبێت و بەهۆی تێکەڵبوونی بە گەلێک داب و نەریت و بیرکردنەوەی مرۆیی سەردەمی خۆیان و لە هەمووشی گرنگتر ئەستەمبوونی سەلماندنی، ناکرێت هاوتای قورئان بکرێت. دەپرسین پەیوەندی نێوان قورئان وەک کەلامی خودا و فەرموودە وەک گوفتار و کرداری پێغەمبەر چۆنە؟ ئایا قورئان لە خودی خۆیدا کامڵ و تەواو نییە و هەموو یەکتر تەواو ناکات؟ ئەی بۆچی دەبێت پشت بە فەرموودە ببەسرێت لە کاتێکدا هەزاران حەدیسی لاواز هەیە کە ناتوانرێ پشتی پێ ببەسرێت؟ لە تازە با بڵێین ئەم جۆرێک لە گروپ یا کەسانێک پیا بوون کە باس لەواکەن کە ئێمە تەنیا قورئانمان بەسە و سوننە یاخود ئەحادیس پێویست ناکە. بەڕێزت پێت وایە ئەمە لە مێژووی ئیسلامە هیچ پێشینەیەکی هەیە یا شتێکی تازەیە؟ ئەو وەی کە مستەلحەی کە ئێستاکە پەیدا بووە وەکو پێی دەڵێن قورئانیەکان مستەلحێکە تقریبا دەتوانین بڵێین نوێیە ناتوانینیش ئەو چینانەی کەوا ئەو بانگێشەیە دەکەن لە چوارچێوەی پێناسەیەکی گشتیدا کۆیان بکەینەوە لەبەر ئەوەی ئەوانە لە بنچینە و بناغەدا زۆر کۆمەڵن و لێک جیاوازن لەلایەکەوە لەلایەکی دیکەشەوە لەبەر ئەوەی ئەو لێکۆڵێنەرە و با بڵێین باحثانەی ئەو جیاوازی ئەوان کە ئەو ناوەیان بەسەر ئەو چینەدا سەپاندووە لە هەردوولا جیاوازیەیە بۆیە ناتوانین بە گشتی پێناسەیەکی دیاریکراویان بۆ بنین و تهدیدیان بکەین بەڵام دەتوانین بڵێین ئەوانە قورئانیەکان ئەو کەسانەن کەوا بانگێشە بۆ قورئان گەڕانەوە بۆ قورئان بە تەنیا دەکەن و و لە لایەکی دیکەشەوە دوورخستنەوەی سوننەی پێغەمبەر صلی الله علیه وسلم لە بواری تەشریعدا باشە مامۆستا ئەو پێشینەیەش ئەگەر بێت و تەمەشاکەی لەو ڕوانگەیەوە لەو ڕوانگەیەوە پێشینەیەکی کۆنی هەیە چونکە هەر لە کۆنەوە تاخم و گروپ پەیدا بووە بە کەم بێت یاخود بە زۆر بێت هەندێک لە سوننەی پێغەمبەریان صلی اللە علیه وسلم ڕەت کردووەتەوە. باشە مامۆستا با بڵێین ظاهری زۆر ئاەت وا نییە کە تر قورئان بەسە و سوننەت شتێکی زیادە بێت یا تەنیا موبەینێک بێت ئەوان وا بڵێن؟ نەخێر هەندێک ظاهری ئاەتەکان وا لەوانەیە وا بخوازێ بەڵام حەقیقەتی ئایەتەکان ئهوانە ناخوازێت بەڵکو چەندان و زیاتر لە ئایەتی دیکەمان هەیە کەوا سوننەی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم مەصدەرێکی تەشریعی زۆر زۆر گرنگە لە ئایەتەکە لە دین و شریعەتی ئیسلامی مثلا وەکو ئایەتی أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم باشە مامۆستا با ئەم ئایەتە ئایەتی وأولي الأمر منكم یعنی چێ؟ أولي الأمر علەما تەفسیریان کردووە بە دوو چین بە چینی زانایان و بە چینی ئەو کاربەدەستانەی کە ئوموری دنیامان دەگرن باشە من ئەخر ئەمەیە بێمە سەر ئەم خاڵە ئەوانەی ئوموری دنیا ئەگرن بەدەستەوە عادەتەن کەسانێکن مەعسوم نین وەنیە؟ شی تێدا نییە بەڵێ زانایانیش هەر مەعسوم بۆیە خدای پەروەردگار شەر لە ئاخیری بەڵام وإن تنازعتم في شيء فردوه إلى الله وإلى الرسول دیارە ئەوان مەعسوم نینە نیزاع لە نێوانمان پەیدا دەبێت بۆ حەلی نیزاعەکەمان بۆ کوێ دەگەڕێنەوە بۆ ئەو توانی ئەوە لە مەصدەرەی کە مەعسوم ئەوە لە کاتی ژیانی پێغەمبەر خۆیان بوو بێت الله عليه وسلم ئەوە لە کاتی ژیانی پێغەمبەر صلی الله عليه وسلم شی تێدانیە وابوو لە دوای مردنیشی گەڕانەوە بۆ ئەو مەصدەرە تەشریع و سوننەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم باشە بگەڕێنەوە سەر ئەم مەسەلەی خۆمان ئێستا با بڵێین کەسانێک وەک محەممەد شەحرور کە پیا بووە هەر بە پێی ئاەتەکان زۆر شت کە تۆ تەفسیری ناتوانانی بکەی ئەو تەفسیر لە ناو قورئاناکە لەگەڵ ئەوشا خۆ حەدیث تاوڕەت ناکاتەوە بەڵام مەڵێ حەدیث معقول نییە بەم شێوەیە مساوی بکرێ بە قورئان. نە. مساوی ناکرێت بە قورئان لە یەک شتدا مساوی دەکرێت بە قورئان کە هەردووکیان وەحینە بەڵام ئاخر ئەم وەحیی مەعسومە ئەو وەحیی مەعسوم نییە بەڵام وەحیەکان جیاوازیان هەیە ئەوانەی کە قورئانینە سنت ڕەت دەکەنەوە وەکو ئەوەی کە وەحی نەبێت لە خەلەلێکیان لەوەدا لێ پەیدا بووەکەوە هەردوو وەحیەکە بە یەک چاو تەمەشا دەکەن نە و قورئان وەحیەکی تایبەتە سوننەش وەحیەکی تایبەتە. ئاخر مامۆستا سوننە بەلای ئەوانەوە ئەڵێن تێکەڵاوکردنیان خەلەل پەیدا دەکات. سەیری کە ئەڵێ ئەو ئەڵێ خۆ هەر خۆشت وەک زانایەکی سەلەفی ئەو هەر خۆشت پێت وا نییە کە ئەحادیسی ئاحاد یعنی ناتوانێ بڵێ مەعسومە یا لە 100% قسەی پێغەمبەرە یا بۆ خۆی بۆ خۆی جمهوری عولەمای ئەهلی سوننە و جەماعە لەسەر ئەوەنە ئەحادیثی ئەحاد ئیشی پێ دەکرێت. بەڵام ئەگەر ئیشی پێ ئەحادیثی ئەحاد ئەحادیثی ئەحاد لە مەنهەجی ئەهلی سوننە و جەماعەدا نییە ئەوانە فرقەیەک لە فرقەکانی کۆن پەیدایان کرد قسەی خوا زۆربەیان لە ناو موعتەزیلەکان و یاخود لە سەردەمی نوێ عەقلانیەکانیان پێ دەگوترێت. باشە خۆ ئەوە لە قسەی لە قسەی ئەوە خوا نەیوتووە ئەو قسەیە ئەوە دوو زانای وەکو بەڕێزت وەک شافعی ئەوانە وتویانە بۆ ڕێکخستنی کاروباری موسڵمانان کە وتویانە ئەحاد یوجب العلم لا یوجب العلم بس یوجب العمل به یعنی ظنیە کەواتە. ظنیە ظنیش ظنیش لە لای ئێمەی موسڵمان دوو نەوع هەیە ظنێک کەوا هەڵقوڵاوی بەڵگەکانی شەرعی بێت و ئەتوو جێبەجێی بکەی ئەوە ظنی ڕاجحە لە لای توو ئەمما ظنێک کە بەڵام یەقین نییە هەڵقوڵاوی هەڵقوڵاوی هەوا و ئارەزووەکان بێ ئەو ظنە ڕەت کراوەتەوە لە دینی ئێمە مەبەستم ئەمەیە ئەو ئەو ظنە ئەو ظنە بمبورە پێت وانیە ئەوەیە کە عولەما بەلانەوە ئەحادیسی ئاحاد یعنی لە سەد تا سەد قسەی پێغەمبەر نییە بۆیە کەسێک تەکفیر ناکەن کە کار بە ئاحاد نەکا وەکو ئەبوو حەنیفە مەسەلەن لە تازەکانیش وەک ناسری سوبحانی حتا وەکو ئەو ئەو هەندێک قەواعدی ثابت ئەوان بۆ خۆیان داناوە یا کەسانێک داناوە لە ئەسلی مەنهەجەکە نینە ئێستاکە بە هیچ شێوەیەک ئەوە کە بڵاو بۆتەوە لە دوای ئیمامی ئەبوو حەنیفە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە ئەحادیسی ئەحادی ڕەت کردوێتەوە زۆر زۆر شتێکی غەڵەتە و واشی لێ هاتووە بۆتە مسلم لە ناو زۆربەی زۆری مسلمانان حتا ئەهلی سونەش وەختە قەناعەتی پێ بێت. ئێمە ڕەت دەکەینەوە. با ئێستا بێنەوە سەر ئێستا تۆ پێت وایە ئەم کە ئێمە پێیان ئەڵێن قورئانیەکان دەستێکی دروستکراو بن یا هەر ئیجتیهادێکی تایبەتە؟ ئەوانەی قورئانیەکانین دەتوانین بیانکەینە سێ چینەوە دەستێکی دروستکراویان تێدایە و دەستێکیشی تێدایە لەوانەیە هەدەفەک و نیەتێکی پاکیشی هەبێت و دەستێکی تێدایە بەیانی چینێکی دیکەشی تێدایە لەوانەیە ئەوە وەکو عامە بەگەڵ کەوتو بێت هەر سێ چینی تێدایە یعنی شکمان تێدا نییە کە چونکە ئیلتیزام با بڵێین میزان و پێوەری ڕاستەقینەی ئیلتیزام بە دین لە ئیتیباعی سوننە بەدەر مامۆستا دەکەوێت. با ئەمە بکەم بە ئاخر پرسیار بۆت ئێستا ئەمە لە عالەمی لە عالەمە لە هەموو ئەم دنیایە بەم بەڵێ. حەوت ملیار بەشەر و دین و هەزاران دینە و بەس موسڵمان مشکلی هەیە خۆ ئاشکرایە ئەوەی کە ئێستا عالەمی بەڵێ. ئیسلامی لە هەموو شوێنە زیاترە هەمووشی بەهۆی دینەوەیە پێت وانیە ئەم گرفتەی کە ئێستا عالەمی ئیسلامی هەیە بەهۆی ئەو خوێندنەوە سەلەفیەوە بێ کە ئیلا ئەبێ بچیتەوە سەر ئەو شێوازە خوێندنەوە ئەگەر ئێمە بتوانین شێوازێکی تازەی خوێندنەوە بۆ دین بکەین لەم هەموو کێشە و گرفتە نەجاتمان ئەبێ. نەخێر شێ ە بەڵکو گەڕانەوە بۆ ئەو شێوازە سەلەفیەی کە داوا دەکرێت ئەو خیلافانە ناهێلێت کە ئێستا پەیدا بوو مامۆستا ئێستا سەلەفیەکان لە بینی خۆیانە خەریکە تێکوژن. خیلافەکە لە مەنهەجەکەی سەلەفیەتەکەدا نییە خیلافەکە لە شەخسی سەلەفیەکاندا هەیە. لە کاتێکدا کە فەرموودە هاوتای قورئان بکرێت لە پرسی تەشریع و یاساداناندا تووشی چ کێشەیەک دەبین و چیمان بۆ چارەسەر دەکات؟ فەرموودە کە سەردەمی کۆکردنەوەی بۆ زیاتر لە دوو سەدە دوای پێغەمبەر دەگەڕێتەوە و زیاتریش لە ڕێگەی دەماودەم بووە، چۆن دەکرێت وەک بەڵگە سەیر بکرێت؟ زۆر کەس لە ئێستا پێ ئەڵێن کە حەدیث بەشێکە لە توراس واتە وەکو قورئان نیە کە قسەی خوا بێ و منەزەل بێ و پێویستە ئێمە دەستی پێوە بگرین پێت وا چ فەرقێک هەیە لە بەینی قورئان و حەدیثە؟ بتأکید جیاوازی لە نێوان قورئان و حەدیث قورئان وەحی منەزەلە لەسەر ڕوحی پێغەمبەر صلی اللە علیه وسلم متعبد بتلاوته ومحفوظە کە خوای گەورە بەڵێنی پێدایە انا نحن نزلنا الذکر وانا له لحافظون بەڵام حەدیث طبیعی ئەگەر بێت بێن جیاوازی لە نێوان حەدیثەکان بکەین حەدیثی قولی و فعلی و تقریریمان هەیە حەدیثی پێغەمبەر صلی الله علیه و سلم کلن بەیەکەوە. پێی دەگوترێ ئەقوال و ئەفعال و تەقریراتی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە ئەویشیان بەشێکە لە وەحی چونکە خوا دەفەرمێ إن هو إلا وحی یوحى علمه شدید القوی یاخود وما ينطق عن الهوى إن هو إلا وحی یوحى. بمبورە مامۆستا با لەم ئایەتە جارە ڕاوەستم پێت وانیە ئەو ئایەتە عیلاقەی بەم بابەتەوە نیە؟ چۆن یانێ؟ چونکە ئەو ئایەتە باسی ئیسرا ئەکا ئیسرا و میعراج یانی. باسی ئیسرا میعراج بەڵام باسی قەولی پێغەمبەریش ئەکا صلی اللە علیه وسلم. نوتقیش بە مەعنای تەکەلوم نایە پێم وانیە؟ چۆن یانی؟ یانی مەسەلەن ئەو باسی چێکە وما ينطق عن الهوى پێغەمبەر لە خۆیەوە قسە ناکا. بە خۆیەوە لە خۆیەوە ناڵێ من چووم بۆ ئاسمان یا چووم بۆ ئیسرا. مەرج نییە ئەتوو ئەخر لێرە موتڵەقە. خۆ لێرە وەحیەکە بۆی هاتووە. بەڵێ مەعنای وانییە برێی وەحی لۆ پێغەمبەر هاتیە سەڵام پێیان گوتی ئەتوو چووی ئاسمانێ. نا پێغەمبەر صلی الله علیه و ئەوەی خۆی ئەیگێڕیتەوە چویتە ئاسمان و هاتیتەوە قسە لۆ خەڵک ئەکا بەڵام لێرە فەرمەکەوە ڕاستەکە کاتێک کە ئەم قسەیەکە ئەڵێ کە من چووم دەتوانێ ئەمە ئەم نەخێر نا نا وما ينطق عن الهوى بمطلقه پێغەمبەر صلی الله علیه و لە خۆی هیچ قسەیەک ئەوەی ئایەتەکانەوە بخوێنیتەوە والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى ئینجا وما ينطق عن الهوى باسی ئەو بابەتە بەرحاڵ باس لەوە نەڕۆین بەڵێ فەرموو جیاوازیەکە دەمێنێتەوە سەر ئەوەی چەندی قورآانە متعبد بتلاوته حەدیثی پێغەمبەر صلی الله متعبد بتلاوته نییە حەدیثی قورآن خوێندنەوەکەی بە مەعنا ناکرێ بە خۆتەوە بەڵام حەدیثی پێغەمبەر صلی الله ڕوایەتی بالمعناشمان هەیە متواتر بالمعنامان هەیە متواتر باللفظمان هەیە قورآن طبيعي قطعي الثبوت حديثیش ئەگەر گەیشتە دەرەجەی متواتر ئەوش قطعی الثبوتە بەڵام با لەرە ڕاوەستین ئەمە یەکێکە لە گرنگترین جیاوازیەکان بەڵێ قورئان وەک خۆ دەفەرموێ هەموو حرفێکی قطعی و ثبوتە یعنی لە سەتا ملیۆن ئەمە قورئانە بەڵێ قسەی لە خوایە. چونکە لە ڕێگای وەحی هاتووە بەڵام حەدیث ظنی و ثبوتە بە مەعنای ئەگەر لە سەتا نەوە نۆش بێت لەوانەیە صحیح نەبێ ئیترەوە زۆر فەرقێکی زۆر جەوهەری و گەورە نییە لە بینی دوو دەقا کە تۆ بەمیان ئەڵێی وەکو یەک جا مەسدەری ئەگەر ئەگەر تەشریعن. جیا ئەو جیاوازیە لە نێوانیان دروست بوو مانای وە نییە قورئان لە مەسدەر بشۆردرێ نا لەبەر قورئان حەدیث یانێ. حەدیث عەفوەن حەدیث لە مەسدەر بشۆردرێ لەبەرئەوەی قورئان مەسدەری یەکەمە حەدیث مەسدەری دووەمە ئەی ئەوجا چۆن دێنە سەر چۆن مەسادری یانی چۆن سێیەم و مەسدەری چوارەم. یەکەم و دووەم بۆ نمونە زۆر لە عولەما ئەڵێن کە قورئا کە حەدیث ناسخی قورئانیش ئەبێ یا مقەیدی قورئانیش ئەبێ بەڵێ ئەی چۆن ئەمەش شتێکی ئەمەش ظنی تەئیدی ئەوە ئەکەین. ئێمە چۆن شتێکی ظنی بکەینە حاکم بەسەر شتێکی یەقینیەوە؟ مەسئەلەی ظنی ظنی و دەلالە بی ظنی یان و ظنی و ثبوت ثبوت بی ثبوت ظنی و یعنی دەلالە بە ظنی و بە ثبوت گومان ثابت بوو بێ بەڵێ بە گومان ثابت بوو بێ بەڵام حەدیثەکان کە ئەمە گەیشتینە دەرەجەی صحت مادام گوترا صحیحە با حەدیثێک ئاحاد بی زۆربەی زانایان لەسەر ئەوە دەڵێن نەسخیشی دەکا بەڵام بەشێکیان لە زانایان دەفەرموون نەخێر دەتوانێ نەسخی ئەوە ناکا هەڵێ ئەوجا خەڵ ئێمە ئەوە ڕەئی زانایانە ئیجتیهادی زانایانە کەواتە دەبی زانایانیش بەشەرێکن قسە زانایان بەشەرن بەڵام ئایا ئێمە با بڵێن گەیشتین ئەو دەرەجە بتوانین ڕای ئەو زانایانە ڕەتکەینەوە کە زانای زۆر پایەدار و پایە بەرز و مەوثوق بووینە لە نێوان ئوممەتدا من پێم وایە ئێستا کەسانی زۆر زیاتریشن لەو بۆ مەسەلەن بەڕێزت ئاوایەکەی چرکەیەکی هەزاران حەدیث بەڵێ ملیۆنەها حەدیث سەدان کتێب بێتە بەر دەستت بە ڕەقەمی سەفحە بە سەحەتی حەدیس بە چی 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 بەڵێ. ئەتوانی بەڵام قیاسیان ئەمن بە هەتا ئەوها نەکەم حەدیثەکانم بۆ نایە ئەوان هەمویان حفظ ئاخر بوون وا نییە مامۆستا بەڵێ. پێت وایە هەمویان لەبەر بووە یعنی طبعا ئێستا بۆ نمونە ئیمامی ئەحمەد چەند هەزار حەدیسی لەبەر بووە چێ ئەوانەی لە شروطی حافظ کە دەرێ فلان کەس حافظە باشە دەبێت چەند هەزار حەدیسی لەبەر باشە بووە تا فەرق گەیشتە چیە لە دەرەجەی بەینەوەی کە تۆ حەدیثت لەبەر بێت کە لەبەر دەستیشتا بێت یعنی عینە شتەکە جیاوازیەکەی ئەوەیە ئەوان خۆیان حەدیثەکانیان لە دەمی ڕاویەکان ڕیوایەت کردووە دەرەجاتی سلسلەی ڕیوایەت بمبورە با بێمە سەر ئەم بابەتە بەم شێوەیە با هینی بکەم من مەبەستم ئەمەیە کە عولەما بەشەر بوون وەکو ئێمە ئایا ناکرێت لەم سەردەمە مەنهەجێکی تازە بۆ خوێندنەوەی قورئان و سوننەتیش دابنرێت سوننەت بەشێک بێ لە کەلتور بەشێک بێ لە حکمە بتانی وەریشی گریت و بشتانی ڕەتی کەیتەوە ڕەتکردنەوە وەکو لەگەڵ عەقڵ و مەنتیق و نەفس عەقڵ و مەنتیق نا عەقڵ و مەنتیق لەبەرئەوەی ئەمە ناتوانین شتەکان لەگەڵ عەقڵ و مەنتیقی خۆمان بگونجێنین. ئاخر کە لەگەڵ عەقڵ و مەنتیق نەهاتەوە کەواتە ئەمە ئەوە حەدیث لەبەر نییە. ئەوەی ئاخر هەندێک ئەحادیث هەیە ئایەتیش وایە کە لەگەر عەقڵ و مەنتیق با بڵێین عەقڵ و مەنتیقی ئێمە یەک ناگریتەوە لێرە دەمێنێتەوە مەسئلەی خوارق العادات. وتمان قورئان قەتعی و ثبوتە ئیتر ثابت لە سەتا ملیۆن ئەمە قسەی خوایە بەس حەدیث وا نییە. طبعا حەدیث لەبەرچی دەرەجەکی لەوە خوارترە لەبەرچی لێرە دەرەجەک حەدیث لە قورئان نزمترە قورئان یەکەمەوە نیە بۆ نمونە پێغەمبەر صلی الله علیه وسلم حەدیثێکی هەیە دەفەرمێ ئەگەر مێش کەوتە ناو چایە و شتی شلە نقۆمی بکە و فڕێی دەخوارێ لەبەر ئەوەی لە یەکێک لە باڵەکانی دەرمانە و یەکێکی تری دەردە. کە ئەو بەرلایە دەردەکەی دەکەویتە ناوێ بەڵام کە نقۆمت کرد دەرمانەکە دەپڕژێ دەردەکەی دەکوژی ئەمە دەڵێن پێغەمبەر صلی الله علیه و سلم ئەو های فەرموو وا بەڵام کە دەڵێ دکتۆر فلان وای گوت لەبەر ئەوەی لە ڕێگای علمەوە گوتیتی یەکسەر باوەڕ دەکەی لۆ چونکە دەری لە ڕێگای علمەوە ئەو گوتیتی بەڵام ئەگە برێ تەنها لە ڕێگای حەدیثەوە برێ لەوانەیە زۆر قەناعەتی پێ نەکەی زۆر ئێستا ئەو فەرمووش فەرمایشتانی پێغەمبەر صلی الله علیه وسلم کە لە ڕێگای ئیعجازی علمیەوە سابت کرایە و سەلمێندرایە حەدیثەکان گەلێک زۆر و کتاب و تەلیفاتی زۆریشی لەسەر مامۆستا زۆر بارحاڵ با ئەمە با نەچمە سەر ئەم بابەتەوە شتی تری ئەوێت بە کورتی ئێستا بەڕێزت ئاخر قسەت کە فەرمووت کە قورئان دە دەرەجەیەک نزمترە لە حەدیث نزمترە لە قورئان ئەی تۆ چۆن شتێکی نزم فەزڵەیە بەسرە شتێکی بەرزترە ئەو فەزڵ ئەوە فەزڵتر نییە لەو ڕووەوە حەدیثیش وەحیە چونکە خوا دەفەرمێ إن هو إلا وحی يوحى مامۆستا ئەگەر وەحیە خوا عاجز بوو لەوەی کە ئەویش وەکو قورئان بکاتە معجزە بالتأكيد نەخێر بەڵام ئەوە لتبين لهم ما نزل إليهم پێغەمبەر صلى الله عليه وسلم قورئانا کۆ نەکراوەتەوە ئەو 300 ساڵ دوای ئەوە تدوین کراوە ئەوجا قولی پێغەمبەر صلى الله عليه وسلم جیاوازی طبعا بەشەرە بەڵام پێغەمبەر صلى الله عليه وسلم معصومە چونکە قسەکانی پێغەمبەر صلى الله عليه وسلم تەنها ئەوەی کە نەقلە لە نەقلەکەی دەکەویتە دەرەجەی ئەمە دوا پرسیارە پێغەمبەر صلى الله عليه وسلم معصومە لەگەڵتان بەڵام ئایا ئەو سلسلە ڕیوایەتەی کە هاتووە عن فلان عن فلان عن فلان تا ئەگاتە فلانەکەی ئەخیر ئەوانە مەعسومن؟ ئەوانە مەعسوم نین بەڵام سەحابە هەموویان عدولن ئەوە هیچ گومانی لەسەر نییە مثلا تۆ چوار چوار تابعی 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 ئاخر کەس چیە لە ئەوە درۆزن نییە کە شتەکانی جێڕا ئێستا لە علم الرجال ئەوانە هەمووی کۆکرایتەوە هەمووی ئیسبات کرایە هەمووی لێک جیاکرایتەوە کەسێک بۆ وەکو من ئەم شتانەی کردووە منیش غەڵەتم کردووە هەر وایە ئەوەی ئەوەی کە میکرۆسکۆبیشی داهێناوە هەر مرۆڤ بووە لەوانیش غەڵەتیشی کردووە چاکیشی کردووە بەڵام حەڵاڵ و حەرام بۆ من ناکات نا نا حەڵاڵ و حەرام نارم ئەوەی کە لەناو میکرۆسکۆبەکە دەردەچی چێ نارێ فێڵیشی تێدا کرایە ئەکرێ نە ناکرێ ئێستا علم سەلماندیتی ئەوەی میکرۆسکۆب بەرزی دەکاتەوە بە ملیۆن جار لە خۆی گەورەتری دەکا ثابتی دەکا باش تەواو کەواتە ئەوە بە علم سەلمێنراوە بە چاو بەڵێ بەڵام خۆ نەسەلمێنراوە بە چاو ئەخر سەلمێنراوە ئەوە خۆی ئەمە هەندێک شتمان هەیە لە ڕێگای سەردی تاریخیە لە ڕێگای گۆتنە حەدیث چییە حەدیث قەولە وەنیە ئەو سلسلەیە کە ئێمە لۆ هەندێک سلسلە لە هەندێکی گەورەتر هەندێکی پێ دەگوترێ سلسلەی زەهەبی وایە لەبەر ئەوەی ڕاویەکانی صحیحن کە ئەو زانایانەی ئیشیان کردی اختصاصیان لەسەر حەدیثە کە ئەمە باوەڕمان پێیان هەیە ئەوانە حەدیثەکانیان ڕیوایەت کردی و گەیاندیتیان و پێغەمبەر صلی الله علیه و سلم سلسلەکەیان صحیحە وەکو ئیمامی بوخاریە ئیمامی مسلمە ئەوانەش بە دەرەجات هەندێکیان لە هەندێکیان بە قووەتترن. هەوڵەکانی نوێکردنەوەی تێگەیشتن بۆ ئیسلام و شەریعەت چەندە ئامانجەکانی خۆی پێکاوە؟ ئایا ئەو کەسانەی لە ڕێگەی ڕاڤەی نوێ بۆ دەقی قورئان هەوڵیان داوە مانایەکی تازە بە بەر ئایەتەکاندا بکەن، لەناو خودی ئایینەکەدان یان کەوتوونە دەرەوەی ئایینەکە و هەر بۆیە بێ کاریگەرین؟ ئەم ئیستیلاحەی کە پێی ئەوترێ قورئانیەکان، بەڕێزت پێت وایە ئەمە شتێکی تازەیە بڵێین لە شەحرور و لە ئەم سەردەمەوە دەست پێکا ئەم 20 ساڵە یا ڕیشەیەکی مێژوویی هەیە؟ بەپێی تاریخ دەگێڕنەوە گوایە خەواریجەکانن دوایە موعتەزیلەن بەڵام ئەمە ئەگەر بین لە عصری نوێ لە چاخی نوێ تەماشا بکەین ئەوانە لە هندڕا حرەکەیەک سەر هەڵدەدا تەبان ئەو حرەکەیە کە سەر هەڵدەدا ئەوەی گرنگە خەڵک بیزانێ ئەوەیە کە ئەوانە هەر هەمویان ئینسانی لە ناو دین و ئینسانی اختصاصین کەسێک نییە بێ لە دەرەوەی دین قسە لەسەر ئەو مەوزوع بکاتن. لە بۆ نمونە ئەحمد خانی هندی ساحبی کتێبی خودبەت ئەحمد طبعا ئەو کابرایە هەموو مشکلەکەی لە کتێبەکەی ئەوەیە کە ئاەتەکانی بە تێفکرینی خۆی بە تەدەبوری خۆی ئەوە کردو ئەجینا خۆ حاشێ کتێبەکەی هەر هەمووی حەدیسە دوای ئەو عبدوڵا جاکرلوی دێتن ئەوش کابرایە کە کە متخصص لە علم حدیث دوای ئەو ئیدی چەندانی دێن ناوەکانیان بە بەڵێ ئەوانە هەمووی لە هندستان و پاکستان ئەوانە کەسانێکن اختصاصیان هەیە بەڵام هەر یەکەکیان ئێستا لە بوون جاکرلوی کاتێک کە دەبینی ئەو هەموو هاودژە هەیە لە ناو حەدیث ئەو کابرای ناچار دەبێت دەگەڕێتەوە لای قورآن خەڵکەکەی پاشی ئەو دێتن تەماشا دەکەن نییە هەنی بەڕاستی ئەو میراتەی کەوا بە پێی تراسی ئیسلامی دابش دەکرێتن کێشەی تێدایە ئیدی ناچار دەبن دەگەڕێنەوە لای قورآن ئیدی دێ مۆزوعەکەتان وایە بڵێ ئەوان پێیان وایە کە حادیث بڵێ. مشکلەی زۆرە و تەناقوزاتی زۆرە بۆیە ئەچنەوە لای خۆی قورئان. مەوزوعەکە مەوزوعەکە ئەوەندەی ئەجینە یانی ئەو ناو ناتۆرەی درایتە پاڵ ئەوان یانی بەڕاستی هیچ ئەساسشی نییە لە بەری ئێستا من بەس قورئانی بۆچی تۆهمەتە یانی ئینسان قورئانی بێت تۆهمەتە؟ جا خۆ ئەگەر قورئانی بوون تۆمەتە دەبی یەکەم کەس ئەو کەسەی تۆمەتەی پێ دەکرێ حاشا لە ڕسول الله دەبی ڕسولی خدا بی خۆ ئەو ئەو یەکەم قورئانیە دەی خۆ ئەو لەسەر چ مەزهەبێک نەبوو خۆ بەڵام مامۆستا با بڵێین بە درێژایی مێژوو مەزهەبی ئەهلی سوننە بەڵێ شیعەش هەروان بەس ئەوان مەسادری خۆیان هەیە ئەڵێن ئەحادیث یا سوننە مەسدەری دووەمی تەشریعە ئەی ئەم هەموو عولەمایە ئەم قسان لە کوێوە هێنایان؟ زانە ئەوان کۆمەڵێک مستەڵح هەیە ئەو مستەڵحاتانە لە شوێنی خۆی بەکار نەهاتووە بەڕاستی ستا کاتێک لەگەڵ هەریچێک قسەیەک دەکەی حیوارێک دەکەی نقاشێک دەکەی پێت دەڵێ دەڵێ ما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى باشە کاکە قبوڵمانە دەچین ئەو ئاەتانەی ئەو ئاەتانەی باسی باسی نطق و قەول و کەلام دەکەین تەماشایان دەکەین بزانین نطق لەگەڵ قەول لەگەڵ کەلام چەندیان فەرقە ئەو کابرا ئەو مستەلاحەی بەڕاستی لە تراسەوە وەرگتووە ئێستاش ئەلێران تدبیقی دەکاتەوە بەڵام بەبێ ئەوەی بچی تەمەعونی تێدا بکە یعنی بچی لێ ورد بیتەوە یان وما أتاكم الرسول فخذوه وما نهاكم عنه کاکەوە لە ئاەتی فەیئە ئەتو چووی بەشێک لە ئاەتی فەی قەتع کردووە تەنها لۆ خاطر ئەوەی بێ پێمان بڵێ با بڵێن غەنیمەی بێشەڕ بەڵێ بەڵێ ئاەتەکە بە ئاەتی فەی ناسراوە یعنی ئەو باس باسی غەنیمە و دابشکردنی غەنیمەیە هیچ علاقەی بۆ نییە ما أتاكم الرسول فخذوه بس مثلا أو أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم باشە أطيعوا الله وأطيعوا الرسول دێن دەچین لەناو هەموو قورئانێ با بزانین مستەلەحی ڕسول بە تاقیتەنەی بەکاراتیان ئەمە مستەلەحی نەبی و مستەلەحی ڕسولمان هەیە دەی لە هەموو قورئانێ من دەڵێمە هەر هەمویان برایە بەڕێزەکانم یەک أطيعوا النبي یەک أطيعوا النبي ڕسول ئەو کەسەیە کەوا ڕسالەکەی هێناوە یعنی ڕسول کاتێک يعني خوای تبارك دەرێ والرسول يدعوكم لتؤمنوا بربكم والرسول يدعوكم يعني ئیشی ڕسول ئەوەیە کەوا ئەمە داوا بکە لە ئەوەی بچی ئیطاعی بکە یعنی لە ئیطاعەژ ئیطاعی ڕسول ئیطاعی خدای تبارک وتعالیە چونکە ڕسول لە خۆی ڕاقسەی ناکە حتی خوای تبارک وتعالی لە مەجالی ڕسالەت معصومی کردێ لە خەڵک بەس لە مەجالی ڕسالەت لە مەجالی ڕسالەت معصومە لۆ لەبەر ئەوەی ڕسالەت ئەوەیە کە لە خواوە قسەکانی خۆی ڕسالە نییە قسەکانی خۆی تەبان ئەمن یەک لەو کەسانم کە باوەڕم وایە ئەحادیسی پێغەمبەری خودا هەن لەبەر ئەوەی پێغەمبەری خودا کەڕ و لاڵ نەبووە کەواتە پێویستە قسەی هەبێ کە قسەی هەبووە بەڵام لەناو ئەو هەموو قسەی کامیان وەرگین ینی بەڕاستی ئاخیری ناچار چۆن بزانین ئەو قسانە ڕاستن هی ئەون بزەبێت خۆی دەبێ خۆی دەبێ ئەمە یەکەم خاڵ کە دەستی پێ بکەین لەوە دەستی پێ بکەین بچینە سەر ئەوەی بڵێن ئەوانە بخینە بەرامبەر بە چ مجهەرەک یعنی لە ژێر چ میکرۆسکۆبێکی دابنێن بە چ چاوێک تەماشایان بکەین لۆ خاتری ئەوەی بڵێن ئەوانە حەدیسی پێغەمبەرن هیچ چارە نییە دەبی بزانین پێغەمبەری خودا دژ بە کتابی خوا قسە ناکات یعنی کەواتە وتەکانی دێنین بەرامبەر بە کتابی خودای دەکەین یعنی بەڕاستی بەڕاستی کاتە کە حەدیث کرایتە مەزدەری تەشریع یعنی ئێستا دژ بە کۆمەڵێک ئاەتی خوا دەفەستۆ شرع لكم من الدين ما وصى به نوحا والذي أوحينا إليك وما وصانا إبراهيم قل تعالوا أتلوا ما حرم ربكم یعنی چۆن دەبی چۆن دەبی یەک بزانە لە 47 شوێنی خدای تبارك وتعالى ئاەتەکانی حرامی باس کردووە یعنی حتی ئاەتێکمان هەیە ما حرم إسرائيل على نفسه خوای تبارك وتعالى لێرانە وەکەوەی کە چۆن پێغمبەر صلی الله عليه وسلم لما لما تحرم ما حلل یعنی وەکو بە سەرزەنشتی باسی دەکا یعنی کەواتە بەڕاستی بەڕاستی خودا دەفەرموێ کتابەکەی من تاکە مەزدەرە لە بۆ تەشریع و لە کتابەکەی زیاتر ئەمە ئەگەر شتێک نەمانزانی ئەوە ئەوەیە کەمتەرخەمی مەیە کە ئەمە نەمانتوانێت تەدەبوری تەواو لە کتابی خوا بکەین. قورئان وەکو ئەوترێ حەمالەت الأوجه ئەتوانێت بە هەر شێوەیەک بێت تەفسیری بکەیت. قەی ناکە ئەو ئەو وشەی حەمالەت الأوجه لە چێندەری کتابی خودا هەیە کەچی خوای تەبارک وتعالی دەفەرموێ تبیانا لکل شیء. باشە تبیانا لکل شیء بەڵام وەکو عەرزم کردی مەتاتیە یانی حدودی زۆر فراوانە. بزانە خوای تبارک وتعالی دەفەرموێ کتاب احکمت آیاته ثم فصلت من لدن حکیم خبیر یعنی هیچ چارە نییە هەر شتێکت دەوێت لەناو کتابی خودای لە شوێنی دیکە خودا تەفسیلەکەی داوە و بەڵێ پێتوانێ ئەمە قسەیەکی عامە بەس بە واقعی وان نییە بۆ نمونە تۆ ئەمڕۆ تەوێت دەسەڵات بەڕێوەبەری ئەتەوێ ئیدارە بەڕێوەبەری ئەتەوێ شتکی کوا لە قورئانە ئەوانە هەیە یا ئەوەی لە حەدیسا هەیە کوا لە قورئانە هەیە بزانە ئوستاز خوای تبارک وتعالی کە قورئانی ناردووە قورئان تاکە مەزدەری تەشریعە جگە لەوی هیچ مەزدەرێکی تەشریع نییە لەبەر ئەوەی یەک کۆمەڵە ئاەتمان هەیە. تحتم دەکات لەوەی کە تاکە مەزدەر مەزدەری تەشریع بی هەر لەبەر ئەوەشە ئێستا کۆمەڵێک کێشە هەیە لە بۆ نمونە یعنی لە دوای عقلی ئینسان کار بەڵێ قەتلی مرتد ئەگەر قەتلی مرتد تەماشا دەکەین خوای تەبارەک وتعالی لەسەر ئیرتیداد نەیگوتە کەس بکوژرێ یعنی حتی ئەگەر بچین ناو ناو حەدیسەکانیش لەوەن درێژ نییە کە کەچی بۆ ئاخری لەو گۆڕی تدبیق کرایە باشە قەتلی زانی مامۆستا شتی ترمان هەیە ئەمە ئاخر پرسیار مەبێ مەسەلەی ناسخ و مەنسوخ کە عولەمای حەدیث باسیان کردووە بەڵێ پێتوانێ ئەوە شەر بۆ بڵین پینەکردنی ئەو شتانە بێت کە بۆیان پینە نەکراوە برایەکەم ما ننسخ من آية أو ننسيها نأتي بمثلها بخير أو بخير منها ونیا باشە چۆن تۆ ئاەتێکم لە بۆ ئینسا دەکەی لە بیر دەبەیەوە کە ناو کتابەکەی تۆدا هەبی باشە خدای بەس ئایا ئەو ئاەتە لەوێ ننسیها یعنی بیربردنەوە ئەی چۆن ننسیها یعنی یان ننسیها بە معنای دواخستنی لە چۆنی دوا دەخەی یعنی هیچ یان یان خوای تەبارک دەفەرمێ بمثلها دەی باشە یان ئەوە تێ خوای تەبارک وتعالی دەفەرمێ بخێر منها خدا ئەو کاتەی ئاەتەکەی دابەزاندیە خدا علمی کامل نەبووە تۆ بەستەغفر الله خدا علمی کامل برایەکەم کەواتە لە ناسخ و منسوخ لە بینی لە بینی ڕسالەکان ناسخ و منسوخ یعنی مەسیح و بەڵێ بەڵێ ئاەتیشمانە دل لەسەر ئەوەی کە لە بینی ڕسالەکان ناسخ و منسوخ هەیە قەت ئەبەد نییە یعنی حتی حەزرەتی عیسا دەفەرمێ دەرێ ئەمن هاتیمە بەعزێک لەوانەی کە لێتان حەرام کەی لە بۆتان حەلال کەم کەچی لە قورئانی خوای تەبارەک وتعالی باسی ئەوەی دەکات دەرێ پێغەمبەر هاتیە ئیسر و ئەغلالتان لەسەر لابات ئای ئەین تەماشا مەراحیلەکانی نەسخ ینی نەسخ لە بینی یەک دینانیە لە بینی هەرسێ دینەکە نابی ئللا دەبی لە بینی هەرسێ دینەکەی بیتن چکە گەر تەنها لە کتابی خدای بی ئەخر کتابی خدای لەبەر چاوە مامۆستا لە ئێستا بڵێن ئەوەی کە زۆر دیارە لەم مەسەلەیە محەممەد شەحرۆرە و چەند کەسێکن کە باسی مەسەلەی قورئانیەکان و بە جدی ئیشیان لەسەر کردو پێت وایە نەجاحەتیان هێناوە لەم کارانە؟ بەخۆی خدای تبارک وتعالی عالمە ئینسان متعلمە یعنی کەواتە ئینسان کە متعلمە یعنی علمی محدودە لەنا ئەو محدودی خۆی ئیش دەکاتن بەڵێ ئەوانە بەڕاستی توانیوتیان خەڵک بە تەواوی وشیار بکەنەوە خەڵکێکی زۆر بەس بەداخەوە خۆ دەبوایە ئەسڵەن ئەهلی سوننە و جەماعە ئەوانیش بە هەتا منایان گوتابە کاکە جان ئێمە مەفروزە هەندێک شتێ وەلاوە بنێن هەنێستا ئاخر کەس ئاخر کەس کابرایە کە متوەلی ئیبراهیم ساڵح قوتابی ئەلمانیا چی شەهادە هەیە ئەو کابرایە هەیتی ئێستا هاتووە ئەو پاش ئەو هەموو ئەوە دەڵێ ئەمن دەتوانم لە بۆتان بسەلمێنم 195 ئەحادیسی لە بخاری هاتی هەڵە. ژیان لە گۆڕانی بەردەوامدایە و ئاینیش وەک پایەیەکی ژیان بە تایبەتی لە کۆمەڵگا ڕۆژهەڵاتیەکان پێویستی بە خوێندنەوە و دووبارە ڕاڤەکردنەوە هەیە ئەگینا نە دەتوانێت وەڵامی پێداویستیەکانی سەردەم بداتەوە و نە چارەسەر بێت بۆ کێشەکان.